هەی لەناو هەموو دڵانە ئەمن بێدڵ و کەسم کوشتنی من ئاسانە بە سەیری چاوت بەسم گەر قسەم بۆ ناکردێ دەنگت کردووە نەفەسم حەزەکەم تۆ بمکوژی خۆم لە دنیا بەڕاستم ئەگەر کاتێ ئەدبینم ئەکەویتە بەردەستم لەگەڵ یەکەم نیگاتە سەرخۆش و مەستی مەسم شەرم ئەکەم سەیرت کەم سوورەمەوە وەک مەسم ئەموت کەسێکم هەیە بڵێم تۆی خۆشەویستم ئەوە تۆش بەجێ دێشتم ئێستامەت و بێکەسم شتێکم بۆ جێماوە شەوانە بەوەم مەسم بەڵام ئەوەش هەر خەمە چی بکەم لە نامە و ڕەسم ئەی هەتوانی شوزانە قەزات لە ماڵم لابین هەتوانی شوزانە قەزات لە ماڵم لابین بژی زەردی زێڕینی هاتۆتە خوارێ چین زەردی خۆری دەم ئاسۆ سنگش وێساری بەفرین ژانگە بێر لە ناو مەڕدا با ئەچێ بۆ مەڕدۆشین وەرە بابنەی هەنگاوێ بۆ مەبەستی بۆ یەک بین سەدرێکی بۆ هەڵ ئەدەم لە کوێستانی کێلەشین عاقیبەتمان نەمانە وەرەم بابە یەکۆبین ئەترسم تۆش بۆ چاوم ببین بە پۆلێ ئەسرین ببین بە چیرۆکێکی وەک چیرۆکی مەموزین ئەی پەشیمانم لەو کاتەی پێم وتی گوڵی جوانم لە دەستمدا ژیانم بە بۆنەی تۆوە خانم سەرقەپڵەی خەمەکانم بێداری شەوەکانم پێشمەرگەی جەنگەکانم دەنگەکەی هندوستانم هەر وەکو جەنگیز خانم ڕووخێنەری جیهانم یا فەرهاد و شیرینم سەرقەپڵەی عەشقەکانم جارێ وەفا دەبوایە بۆ فرمێسکی چاوانم هەرچەندێکە خەمبەر بێم لە دووری تۆیە خانم هەی شەوانە خەو مەزرێنم لەبەر مانگی شەوانم لەبەر تۆ یاری جوانم دژی دنیا دەواسم تۆی شیفای خەمەکانم تۆی ڕووناکی شەوانم هەر تۆی گوڵی ژیانم تۆی کچی خەونەکانم تۆی خەندەی سەر لێوانم تۆی نەمانی گریانم یارم لە تۆ بە جوانم بەبێ تۆی هیچ نازانم هەی شیعر و نامەکانی من باسی تۆیە باوانم نازانم لە دووری تۆ نازانی لە دووری تۆ من چەندە پەرێشانم هۆکاری دڵخۆشیم بوو وابوو بە خەموژانم نازانی بەیشتی تۆ چەندە سوتاوم خانم ڕۆژێک هەواڵ بپرسە بزانە چۆنم ژیانم سەیری وێنەکان دەکەم تا سەحەر بۆ دەڕوانم تۆش ئەوەندە زاڵمووی بوویتە هۆی بینەکانم وەرە سەردانم یارم ببینە دەرمانم وەرە سەردانم یارم تۆ ببە بە دەرمانم ئەم بەندەی خۆت پێشکەش بکاتم ئەمە هەی ئەم زەمانەی ئەیبینی لە ئاستی بێوەفا بوون خەڵک ڕخنەی لێگرێ بەڵام خۆیان خرابوون زەمانە نەگۆڕاوە بەڵام خۆیان گۆڕابوون بەئانە لە چیەگرن غەرقی خۆشی دنیا بوون قەدری شتێ نازانن لە ئاز زۆر شتاوە بوون زەمانە و دنیای کاتی بۆ ئێوە بەوەفا بوون میلەتێکن هەمیشە هەر لە ڕابردوودا بوون ئەی کوا قازی محەممەد بۆ تۆملی لەم پەتا بوون میلەتێکن هەمیشە
لە چاخی بەردینابوون لە باسی زەمانەیە هەردەم لە ڕاخ نەدابوون باز لەو شتانە بێنن ئێوە کەنجێاوا بوون کوور بە مەردی ژیاوە کوایەوە بێوەفا بوون هاي ماشي هاي زمان وای لێ کردوم نەبینم خۆشی و شادی بەهۆی دۆستی بێوەفا بەهۆی دۆستی بێوەفا نەگەشتم بە مرادی زۆر بەیان دۆستی کاتین ئەتفرۆشن بۆ مادین کە دەمیانەکەیتەوە حتمان پێ دەڵێن مەردی وەسفی جەنابتم ناوێ بەس بەمفرۆشە بە مردی کوردستان بۆ وای لێ هات کوردستان بۆ وای لێ هات بۆ نەیماوە ئازادین خەڵک لە خۆی گۆڕاوە ئێستا خەڵقی فەسادی هەر گەنجێ دەیبینی هەر گەنجێ دەیبینی دوورە لە خۆشی و شادی ئاواتی هەندەرانە یەتی هیچ ئاواتی دی بەس بڕوخیە کوردستان هیچ نەمێنێ بنیادی هیچ نەمێنێ بنیادی هەی ڕۆژەکانم ڕووناک بوو بەر لەوەی تۆم ناسی بوو کاتێ هاتیە ژیانم عمرم بەرەو پیری چوو دڵی دێوانەکارم لە خەمی تۆ غەرق بوو ئەتۆ خۆت بووی بە دەریا بۆم نیش دڵۆ پێک نەبوو نەمزانی بڵەت بۆ من بەدایمە پیشەی خەم بوو ئاوارە و دەربەدەر بوو ئەو کەسە یاشکی تۆ بوو هەی خۆم شیعری خۆم دەنووسم بەیارم زۆر پەیوەسم سەردەمێکە چاوەڕم ببێتە بیبیەسم خەڵک مەستی شەرابە من بە چاوی تۆ مەسم خەڵک مەستی شەرابە من بە نیگای تۆ مەسم ئەگەر تۆشی بکەنەوە بە تەنیا من قاموسم تو زۆر بە شیعرەکانم باسی تۆیە سامەسم با ئەو نەبووت نەسووتێم قینابە بگرە دەسم هەتا ئەو ڕۆژەی ئەمرم هەر ئەتۆی خۆشەویستم هەی سەردەمانێ دەژیم لە دنیای ئازادیە گاڵتەم بە خەفەن دەهات ئەموت بۆ گریان چییە دەمزانی دەوران گۆڕە بەشم شین و زاریە مەنعی گریانم مەکەن شیوەلم یەکجاریە بە تەنیا گریان چارەی دەرد و گرفتاریە ئەڵێم بەڵکو وەک پێشتر باوەشکەم بە شادیە بە ڕۆژ خۆم دڵخۆشەکەم چون بە ڕۆژی زباریە بۆوەی دۆستان نەزانن کەوا خەمێکم هەیە هەرکە هاتە ئێوارە کە دنیا تاریکیە ئەنجا خەم دەست پێ دەکا بە تەنیا خەمباریە لەگەڵ وێنەکانی یار دابە یاری ماتیە چی لەم ژیانە بکەم هیچ خۆشی تێدا نییە هیچ خۆشی تێدا نییە